فێستیڤاڵی پێشبڕکێی شیعر و چیرۆکە پێشتر ڕاگەیەنراوە، ئەمڕۆ ئەنجامی یەکەمییەکان ڕادەگەیەنین. ئەمڕۆکە بە هاوکاری ڕێکخراوی YDO هەستاوین بە سازدانی ئەم فیستیڤاڵە وەک کۆمەڵەی شەن ئێمە ساڵانە چەندی ساڵی تر ئەم ڕێوڕەسمەمان بەڕێوە بردووە و فیستیڤاڵمان کردەوە خۆشبەختانە فیستیڤاڵەکەش بۆ هەردوو لایەنی شعر و چیرۆکە و لە ئێرەدا یەکەمەکان دیاری ئەکرێن و خەڵات و ڕێزلێنانیان پێ بەخشرێت. بەڵێ بە تاکیدی بۆ نووسەرە گەنجەکان و هەمان کاتیشە نووسەرەکانی پێشووتریش با هەر ئەوانیش لایەن نەکەین چۆن ئەوانە کۆ با بڵێن کۆڵەکەی ئێمەن و بۆ گەنجەکان و بۆ چالاکیەکانمان بە هەمان شێوە بەڵێ بە تاکی گەنجەکان ئێمە وەکو شەن بۆیە چالاکیەمان کردووە کە خۆشبەختانە زیاتر شاعیر و نووسەرانی گەنج تێدا بەشداریان کردووە و ئەمەش جێگای خۆشحاڵیمانە ڕەنگە بۆ خۆشیان و بۆ ئێمەش و بۆ خوێنەرانیش. سەبارەت بە هاوکاریکردن ئێمە خۆبەخشانە کارەکانمان بەڕێوەئەبەین و هیچ سپۆنسەرێکمان نییە مەگەر وەکو چالاکییەکان وەکو هاوکارێک و سپۆنسەرێکمان بکرێت ئەویش وەکو ئێستا باسمان کرد بە ڕێژەیەکی زۆر زۆر هاوکاریکردن زۆر کەم توانرا هاوکارمان بکرێت. سی ئەمڕۆ وەکو چیرۆکنووسێک بەشداریم کردووە چونکە چیرۆکەکەم هەڵبژێردرا وەکو یەکێک لە براوەکان. بەڕاستی لە لێرە ئێمە گەنجانی زۆر بەتوانامان هەیە و فیستیڤاڵ و کۆڕی لەم جۆرە زۆر پێویستە بۆ ئێمە چونکە چەندەها گەنجی بەتوانامان هەیە کە ئەتوانن لێرە تواناکانیان دەرخەن و هەلێکی زۆر باشە بێ بۆ ئەوان کە بتوانن پەرە بە تواناکانیان بەن لەم جۆرە فیستیڤاڵە. چیرۆکەکەم بە گشتی باسی ئافرەتێک ئەکات کە هاوسەرگیری کردووە و پەشیمانە لە هاوسەرگیریەکەی ئیتر ئەم پەشیمانی وای لێکا بەرەو کارەساتبارێکی خەمگینی ئەبات. بەڕاستی من وەک ئەوەی کە خۆم ئافرەتم زیاتر لە هەستی ئافرەت تێگەم زیاتر ئەزانم کە ئەو شتانەی بەسەر ئافرەتا دێن چین و چی نین بۆیە حەزم کرد ئافرەتێک هەڵبژێرم. بە دڵنیاییەوە نووسین بە تایبەتیش چیرۆک ڕێگایەکی باشە بۆی بتوانی کە مەعاناتی ئافرەتانی کۆمەڵگاکەت بخەیتە ڕوو یان هەر ئافرەت بە گشتی ئەتوانی لە ڕێگەی چیرۆکەوە دەری بخەی بەڵێ. بەڕاستی زۆر پشتگوێ خراوە بە تایبەتی لە کوردستان هیچ گرنگیکی گرنگی ڕاستی هەر بە نووسەر و ئەدەبدۆست نادرێت لە وڵاتی ئێمە نەک تەنها گەنجەکان بە گشتی گرنگی پێ نادرێت بەڕاستی زۆر پشتگوێ خراوە.